Çonî kak Elî? Başî? Elo kak Elî kuy? Elo داوەشێ زەلام. زانی دەوێری یان قەپات دەکە ئەوەش. کاک عەلی تخوا عەیبە قەپات بکەی شەرم بکە جێم لێ ڕابگرە یەک دوو دەقە ئەوە چەند تەلەفۆن لۆت دەکەم ئەتو قەپات دەکەی داوەش شەی زەلام. چۆنی کاک عەلی باشی؟ ئەلو کاک عەلی کوی؟ ئەلو داوەش شەی زەلام. زانی دەوێری یان قەپات دەکە ئەوەش. کاک عەلی تخوا عەیبە قەپات بکەی شەرم بکە جێم لێ ڕابگرە یەک دوو دەقە ئەوە چەند تەلەفۆن لۆت دەکەم ئەتو قەپات دەکەی داوەش شەی زەلام.